بەڕاستی یەکەمین لوتکەی غودە لە سلێمانی کرا، هەنگاوێکی زۆر پێویست بوو، هەنگاوێکی زۆر زەڕوور بوو و ئێمە دووربینە بینی کە سەیرێکین هەنگاوەکانی داهاتوو گرنگترە ئینشاءڵڵا کە ئەمە سەرەتایەک بێت دوای چەند ساڵێکی زۆر بیری لێکینەوە کە دەستپێشخەریکی زۆر باش بوو و لێوە توانی چەند وڵاتێکی عەرەبی و هەروە ناوچەکانی عێراق بەیەکەوە بەستێتەوە و ئینشاءڵڵا ئێمە بەتەماین کاریگەری زۆری هەبێت لەسەر ژیانی طبی تایبەتی لە بواری غودەیە. چونکە تۆ ئەم لوتکەی ئەگەر سەرەتایەک بێ بۆ دروستکردنی ڕێکخراوێکی گەورە لە بینی وڵاتەکان، وڵاتەکانی شەرقی ئەوسەت بتوانن بەیەکەوە کۆبنەوە، تەجروبەیان بەیەکەوە هاوبەش باس بکەن، باشان بەیەکەوە بەرنامە دابنێن، ڕێک guideline دابنێن بەتایبەتی چونکە دکتۆرەکان هەرێک و تەجروبەی هەیە، ڕەئی خۆی هەیە، کاتێک هەموویان کۆکەیتەوە بەیەکەوە، کاتێک هەموویانەوە هاوم ئەگەنە خاڵێکی هاوبەشەوە، سواری زۆرە بۆ دکتۆرەکان، بە هەمان شێوە خزمەتی باشتر بۆ نەخۆشەکان پێشکەش دەکرێت و هەروەها پێشکەوتنی زانستی و چارەسەری بۆ خەڵکی لەم هەنگاوە دەست پێ دەکات ان شاء اللە.